وەڵای ئەو ستایلە ئاوها دەمبینی دەرێی لەوانەیە ئەوە گەلە بەغیرەت بی لە فیلمەکە بەڵام چ نیە ئەوە تەنها ڕواڵەتەکە. بەرهەمێکی سینەماییە، فیلمێکی سینەماییە لە بەرهەمهێنانی سینەمای هەولێرە، مامۆستا زاوی هەستاوە بە ئەم ئیشە. دەورە سەرەکیەکان کاک مەساریە، مەساری مەسعود لەگەڵ کاک سیروان بەدر و ئەمنیش لەگەڵیان بەشدارم، لەگەڵ کۆمەڵێک ئەکتەری شارەزای نواندن لە شاری هەولێر. لۆ جەژنی قوربانە ئینشەڵا. فیلمێکی کۆمیدیە، هەم کۆمیدیە هەم چیرۆکەش نوێیە، یعنی چیرۆکەکە شتێکی زۆ زۆر نوێ تا ئێستا ناو کوردا نەکرایە. ئامانج لەم فلیمانەش جا فلیمی ئێمە بی ئەو بی ئەو بی، دەمانەوێ فلیمی سینەمایی لە هەولێرێ هەبی، ئەو جا ئەو دەیکا ئەو دەیکا، کەم و کوڕی هەبی نەبی، گرنگەوەی فیلمی سینەمایی ڕانەوەسی لە هەولێر. خەڵکیش ئێستا وەکو پێشتر نمایە ئاشنا بووە بە سینەما، حەز دەکەین زیاتر و زیاتر فیلم مانگی جارێک فیلمەک لە هەولێرێ بەرهەمێت. وەڵای ئەو ستایلە ئاوها دەمبینی دەرێی لەوانەیە ئەوە گەلە بەغیرەت بی لە فیلمەکە، بەڵام چ نیە ئەوە تەنها ڕواڵەتەکە ئاوهای دەوێ. یعنی یەکێکم هەم ئینسعاج، هەم ترسنۆک، هەم کەسێکی گەمژە، یعنی ئینشەڵا بە خۆتان فیلمەکە دەبینن. فیلمێکی زۆر زۆر کۆمیدیە لە ڕۆژانی جەژن، ئینشەڵا دڵتان خۆش دەبی.